مێردی بەڕێز، ژنی بەڕێز، لای خەڵکیدا باسی بەختەوەری خۆتان مەکەن. ئەمە یەکێک لەو خاڵانەی کە زۆر خەڵکی کەوتووە. بەخوا لەگەڵ پیاوەکەمدا موو بە بینمانە ناچی، کاتێک ئەزانی نەک موو حەبلیش بە بینیان ناچی، کاتێک ئەزانی سیارە بە بینیان ناڕوا لە موو دەرەچێ، چونکە چاوی لێدەن. ئەوەی پیاوەکەم حەزم لێی بێ بۆ مەکات، خێزانم ئاوهایە. ئەو خۆشەویستەی کە هەتە لە نێوان ژن و مێردا خوای گەورە دروستی کردووە، ئەگەر هەبوو خۆشەویستی خوای گەورە دەفەرمی وجعل بینکم مودة ورحمە، لە نێوان ژن و پیاودا خۆشەویستی و ڕەحمان دروست کردووە. جا هەر ژن و مێردایەتیە خۆشەویستی ڕاستەقینەی لە دڵەوە تیا نەبوو، نەک بە زمان، بە دڵیش هەردووکی. ژن و مێرد خۆشەویستیان بۆ یەکتری دەرنەبڕی و خۆشەویستیان بۆ یەکتری نەبوو، ڕەحم و بەزەیشیان بۆ یەکتری نەبوو، ژیانیان دۆزەخ و کێشە و مەشاکیل و ناڕەحەتیە. خۆشەویستیت هەیە، پیاوەکەت چاکە، الحمدللە، خێزانەکەت چاکە، دەمی خۆت بگرە. مناڵم پەنا بەخوا ئینسان درۆ بکات، خوا لەعنەتی لە درۆزن کردووە، بەڵام کارێک مەکە دوای چاوت لێ بدرێ، ئەگەر چاویشت لێ نەدرێ زەرەرێ ترت پێ تووشە بێت، چونکە بەرامبەر خەمبار دەکەی. دەڵێ باشە ئەی ژنەکەی من بۆ وانییە، ئەو کە دەڵێ ئەی پیاوەکەی من بۆ وانییە، خەمبار دەبێ. خۆ ئەگەر چاویشت لێ نەدەن تۆ گوناهباری، چونکە دڵی موسڵمانت ناخۆش کرد. دەبینیت یعنی خەڵکی شەیە جاری واشەیە ژن و مێرد بینیان باش نییە، یعنی جاری وا بۆ لە مەجلیسێکا 10-15 پیاو دانیشێ، لەو لاوە دەبینیت خێزانی یەکێک لەو پیاوانە بە تایبەت شتێک بۆ پیاوەکەی دەنێرێ، میوەیەکی تایبەت شتێکی بۆ دەنێرێ، ئەڵێمە خێزانە ناردوێتی بیخۆ. بەس کاتێکیش کە متابعەیەکەی پیاوەکەی ئەڵێ منی خواردووە، هەر خواردمێتی و دەستی ڕەزالەتمە، بەس لە ناو جەماعەتە پیاوەکانە پۆز لێدا کە من پیاوەکەی خۆم خۆشەوێ، بەڵام پیاوەکەشی خواخوایەتی بمرێت لە کۆڵی بێتەوە. بۆیە زۆر جار ئەو شتانە خراپە، پێویست ناکە لای خەڵکە قسەی خۆشەویستی گیانەکەم و هەناسەکەم و قوربانتم دەربڕی، دوایی چاوێکت لێ بدەن وێرانت بکەن. یاخود ئاگادار بە، پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم ئەگەر ئەتانەوێ ئیشەکانتان سەرکەوتوو بێ بیشارنەوە، نەک درۆ بکە ئینسان بیشارێتەوە. پێویست ناکا ئەو خۆشەویستی کە لە ژووری نووستن و لە ماڵ خۆتا هاتە، پێویست ناکە لە هەموو شوێنە دەری بڕی، بۆی خەڵکی خەمبار نەکەی، بۆ ئەوی چاویشت لێ نەدرێ. جا بۆی ئاگداری خۆمان بین، ئەو کارانە زۆر زۆر غەڵەتە، لە دڵسافی دەیکەین، هەندێ جار دەمانێ پۆز لێ بدەین بەڵام پۆزمان دەشکێنن. ئاگدار بن، چەندەها ژن و پیاو هەبوو ئاو بۆ شێوە بوونە، سوێن بەخوا ئێستا هیچیان پەیوەندیان بە یەکەوە نەماوە و تەڵاق و جیابوونەوە ڕوویدا و کۆتایی پێهات، لە کاتێکا بۆ یەکتری دەمردن ئێستا دوعا لە یەکتری دەکەن. هۆکارەکەی چییە؟ زۆر جار هۆکارەکەی چاوپیس و پۆزلێدانە. ئاگدار بە مناڵم لای خەڵکە سوکایەتی بە خێزانت بکە، نە سوکایەتی پێ بکە، ڕێزی لێ بگرە، بەڵام هەموو شتێک لای خێزانتە دەرمەبڕە، لای پیاوەکەتە دەرمەبڕە، بۆی باجەکەی نەدەی.